پێ ماوایە دەبێ وڵاتی خۆمان ئاوەدان بکەینەوە بە دەستی سرمایە گوزاری بەڵام ئەوە مەعنای ئەوەی نییە دەبێ فڕکان فڕکانی عیدەیە کۆمپانیای نامەسئول یا کۆمەڵێک پرۆژە نە هەر کۆمپانیا کۆمەڵێک پرۆژەی وەسیع کە دەتوانێت سەروەتێک ئەم خاکە بە میلیۆنها ساڵ بە میلیاردها ساڵ کۆی کردێتەوە ئێمە بە یەک دەهەوی خۆ زانین ڕێشەی ئەو چێشانە لەکوێن ئایا لەمانیتی خودی ئینساندا ئایا لە شێوازی ژیانەکەیدا لەو تەکنۆلۆژیە کە بەرەو ڕێگایەکی خەڵاتەوە مەسیرێکی خەڵاتەوە دەچێتەوە لە دەمانەوێت زیاتر باز بۆ بکەین لە دوایەدا باسی ئاستەکە دەنێتەوە یەکەم ئاژەڵەکان کە هاتمە سەر سەری جۆرە باکتریە گوبنی پرۆ نوان باکتریەکی هەوازی بوو ئەمە باکتریی هەوازیمان لێ و بی هەوازی بێت لای دەبێت تەنەفوسیان کردوە بۆ تەکسیران دەکرد ئەوانە زۆر بە سوڵاو تەکسیران دەکرد وای لێ هات دوای ماوەیە کە هەرو مەرزەکە و بارەوەکە جۆری بووکە بۆ هەموو ناسکردن لە هەر گران دەخاکدا یەک گران دەخاکدا چل میلیۆن باکتری بە وجود هات زیستگاهانی جهانه بکوه که از همچندان زیستگاه
كان عليه اتموسفير هلا سطحي زبيو ك ارتفاع 10000 كيلو متر كاف بوخوي بفنج لا تقسيم بيت يسوزو كيركم يا أوغانا تروبوسفيرا ستراتوسفيرا متروسفيرا حفاظت على محيط زیست یعنی جلوگیری از تخریب طبیعت آسیب رسیدن تلاشی که برای حفظ سلامتی انسان و همه موجودات زنده انجام میشه بهش میگن حفاظت از محیط زیست حالا ممکنه که این حفاظت از محیط زیست شخصی باشه سازمانی باشه دولتی باشه و یا غیر از این همه که میگن زبانونی لای بزرگ لای بزرگ رو به خود تنظیم باسیشن که لای میگن بلام لبشر لأتموسفيري زمين تشكيلة وزيفة لا يوزون شيء لا يوزون لأشعاعي أولترا بينن تقريبا أشعاع فرع بنفش لبرابر إنسان كان محافظة ده كان بعسى سلطاني جلس تبي بعسى سلطاني جوا زور بيت جنگ کردستان روشلات دو ترسی هم بخاطر او او که جنگ کردستان یه نخری که لبین دسته یه کش بکار هنانی سم و کودی شیم بیاری و نظام خرکن او کم عرب دکن و درستان کن لبین دبن و خاک که خراب دکن و خری که جنگ کردستانی ایران لبین دسته براستیم